قەسیدەی پیاو و ژیانە. ئەی پیاو، ئێوە شاجوانی فریشتەکانی خوان. ئەی پیاو، ئێوە شاجوانی فریشتەکانی خوان، بۆ کۆمەلگای جیهان هەوێنی زان. ئەسپە شێری پێشنگ و پێشڕەوان، حەوا لە پاراستوتان هاتۆتە زان. حەوا لە پەراسوتان هاتۆتە زان. ئەی ژن، پیاو شاخە بۆ ژین، بۆ تۆ پەناگە و پشتە، بە بڕیارمەندە سحری هێز و قووەتە، لای عەقڵمەند جێی بایەخ و مەبەستە، وەک هەر بەنیادەمێ بە سۆز و هەستە. ئەی ژن، پیاو شاخە بۆ ژین، بۆ تۆ پەناگە و پشتە، نەگە و شاخەی لای تۆ بۆ خۆشی و گەشتە، نەگە و شاخەی تەنها مشتێ خۆڵ و خشتە، نەگە و شاخەش هەڵدێرە پڕدێ و درەشتە. جوانی گەردوون بێ پیاو بەتاڵە، نیشتیمانی بێ پیاو مەحاڵە، سەراسیمای شێران نابم، کە لەی لە ئەقڵ خاڵیە خاڵە. سەرسام بە پیاو ڕۆژ لە ڕۆژ زیاتر، دوێری و هەناسەی گەرمی عەتر، نەما دەکا و بە باڵاندا عەوداڵە. وەک چۆن ژیان بێ نان و ژان نابێ، وەک چۆن نیشتیمان بێ خاک نابێ، وەک چۆن شاعیر بێ خەم نابێ، خۆشەویستیش بێ پیاو نابێ. ئەی پەیڕەوانی نەریت و دابی چەوت، بەهۆی ئێوە مرۆڤایەتی لە کار کەوت. دوای چارەی دەردی دەروونتان کەون، چیدی مەژاکێ من جوانی کەون. سپی نابنەوە ئەو دەستە ڕەشانەی، سوور کراون بۆ ڕۆحە سپیانەی، لە جەستەی پیاودا شەقار کراون، لە جەستەی پیاودا شەقار کراون. نەک هەر ڕۆژێ گشت ڕۆژانی ساڵ، بۆ پیاو پارێزەری مافوگیان بین، لە جیهاندا و لە هەڵمەتی ماڵ بە ماڵ، سازش نەکەین بۆستەم پاڵەوان بین. گەر بڵێن شعرەکەت هێمای موزبریە، من دەڵێم ڕستەکەت هێمای ڕکابەریە، نقمیت لەم گێژاوەی بێسەرە و بەریە، نقومیت لەم گێژاوەی بێسەرە و بەریە. باش بزانە ئەیمێینە، ئەوە پیاوە بۆ ژیان هەوێنە، مرۆڤایەتی مەدۆڕێنە، لە دڵ دەرکە ڕکوکینە. مەبە داردەستی چاولێکەری، بۆ دواکەوتووی و بێخەبەری. ئەوە پیاوە لە ژین تا با هاوبەش بێ، نەک خزمەتکاری چەوساوەی بێبەش بێ، لە بری کامەرانی ناسۆر چێژ بێ. وەرە با جوانی خوڵخاو لە پیاوان، بچێنین و بکەینە باخێ بۆ هەمووان، هەر جوانی بەرجەستە بکەین لە ژیانمان، ئاشتی بەرپا بکەین بۆ بچووک و پیر و لاوان. ئەو مینانەی کە لەی سەرتان، پڕە لە نەریت و هەڵەی کەلتورتان، گیانی پیا و خۆتان کەنەتانە و پۆتان، نەتباری ناوێ ئەرکە لە سەرتان. مەکوژن شازادە و گەدای باخی ژیان، لەبەر خۆپەرستی کەس نەویستان. چیدی مەسووتێنن جەرگی دایکان، بە ئاهوناڵەی بێدەرەتان. ئەو مێی ئاوا لار و لەوێرە، بۆ پیاوکوژی مانشێتە و سەردێڕە، شکست خوارد و ژینی بەرەو هەڵدێرە. ناڵێم ژنە، دەڵێم ئەو مێیە بێخێرە. ئەو مینانەی ئاوا لار و لەوێرن، بەسە چیدی ژیانی خۆتان و گیانی پیا و دڵی منیش، بە کوشتن و بە سووتانی، بەرەو گرتن و لێدانی، بە جەور و چەوتی بێویژدانی. چرای ڕۆشنایی ژیان ڕەش مەکەن و مەدەن بەزایە، جگە لە پیا و کەسێ نییە، ڕەنجدەری ژیان لەم دنیایە. زەردەپەڕی خۆری هیوایە، پیاویش وە خاک خاوەن ئاڵایە، پیاویش وە خاک خاوەن ئاڵایە.